گوندی ساوایە لە ناوچەی سەرچیای سورچیایەتی لە ناحیەی خەلیفان، لێرەش جەژن گەرموگوڕە. گوندنشینان لە دوای نوێژی جەژن لە مزگەوت و گەردەن ئازادی بەرەو قوربانیکردن دەچن. ذلک ومن یعظم شعائر اللە فانها من تقوی القلوب جەژنی قوربانیتان پیرۆز لە هەموو مسلمانان بە تایبەتی حاجەکانی ماڵی خوای گەورە داواکارین لە خوای گەورە خوای گەورە ئەو جەژنە بکەتە مای ئاشتی و برایەت و تەبایی و هەرزانی و و خۆشی و بەختەوەری لۆ هەموو کۆمەلگای مسلمانان و ئیسلام بەرپا بکات. ئاشکرایە کەوا خوای گەورە دوو ڕۆژی پیرۆزی بە مسلمانان بەخشیوە بە ئومەتی پێغمبەری خۆشەویست خوای لەسەر بێ یەک لەو دوو ڕۆژانە جەژنی قوربانیە هەر یەک لەو دوو ڕۆژانە تایبەتمەندی خۆیان هەیە. لە خوای گەورە بە زیاد بێ یانی سبەینا کە هەرستین یانی کە دەینە نوێژی جێژنێ هەموو یەکتر ماچەکەین و هەموو بە کەیف خۆشیەوە جەژنی پیرۆزی یەکدەکەین ئەوە گرنگترین شتە کە لە ئەوەی برایەتی گوندن ئەوە لۆ دروست بووە الحەمدللە ئیدی نەریتی مسلمانە ئەوەیە کە ئینسان ئاشتی و تەبایی بەرقەرار بی الحەمدللە ئەوە لێرە بەرقەرارە سپاس و خوای گەورە و گەلەکش بەخێر بن سەرچاوە. لە گوندی ساوا ساڵانە سوننەتی قوربانی بەرز ڕادەگیرێت، هاوڵاتیان سەرجەم گۆشتی قوربانی لە مزگەوت کۆدەکەنەوە و تێکەڵی دەکەن، دواتر بەسەر دانیشتوانی گوند دابەشی دەکەن. وەکو نەریتی خۆمان ساڵانە چەندین سەر ئاژەڵی گەورە و گچکە سەر ئەبڕین و هەموو ئەوانەی کە ئاژەڵەکان سەر ئەبڕن گۆشتەکانیان دێنن لە مزگەوت بە شێوەیەکی دادپەروەرانە دابەشی ئەکەین بەسەر هەموو ماڵەکانی گوند و زۆر جاریش ئەو ئەوانەی کە میوانن و ئەوانەی کە لە دەرێ هاتوون بۆ گوندەکەمان بەشی ئەوانیشمان داناوە. هەر وەکی ئەو ئەنبیایە خودایە کە لێی قبول کردیە و هەشەمە قبول بکەی شاءاللە ئەجێرنا قوربانیە خودایە لێی قبول کەی یاڕەبی خوا لە هەمووان قبول کەی خودا خاتێ گەورە یاخۆش خاتێ حەزرەتی محمد المصطفی صلی اللە وسلم. زۆر سوپاسی خوای گەورە کەین کە لەو مانگی جێژنێ حاجە کە لۆمە ڕەخسایە ئەو قوربانیەی ئەنجام بدەین و پێشێشی خەشی فەقیر و هەژار بکەین و. جەژنی قوربانی پیرۆز تایبەتە بە سەرجەم گەلانی موسوڵمان، بایەخ و تایبەتمەندی خۆی هەیە، لەم جەژنەدا پایەی پێنجەمی ئیسلام کە حەجە ئەنجام دەدرێ، موسوڵمانان بۆ بەدەستهێنانی ڕەزامەندی خوای پەروەردگار سوننەتی قوربانی زیندوو دەکەنەوە. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری سەرچیا.